چهارشەمە سووری بۆنەیەکی تایبەتە لە وڵاتی ئێران و ڕۆژهەڵاتی کوردستان کە بۆ پێشوازی لە نەورۆز لە دواهەمین چوارشەممەی ساڵدا بەڕێوە دەچێت. لەو شەوەدا جلوبەرگی نوێ لەبەر دەکەن و بە سەما و هەڵپەڕکێ و گۆرانییەوە هەوڵ دەدەن پەیامێک بدەن بە ساڵی تازە بۆ ئەوەی بەدڵخۆشی تا کۆتایی ساڵ بەڕێکەن. چوارشەمە سووری چوارشەممەی سوور شەوی ئاگر و شەوی سەمایە. ئەو شەوە ئەشق و گەرما لە ئاگر وەردەگرن و هەموو وزە نێگەتیڤەکان و ڕووداوە ناخۆشەکانی ساڵی پار دەدەین بە ئاگرەکە. ئەویش بە بازدان بەسەر ئاگرەکەدا. چوارشەممە سووریایی کە توێ دۆران کودەکی و نۆجەوانی توێ ئیران داشتم. من ساڵانێکی زۆرە لە تورکیام. هیچ کات تاموچێژی ئەو چوارشەممە سووریانەی کە لە منداڵی و لە گەنجەتیدا لە ئێران بڕێمان دەکرد نەمبینی و هیوادارم ڕۆژێک لە وڵاتی خۆماندا ئەو جۆرەی کە شایستەیە بەڕێوەی ببەین. ئەنجامدانی ئەم ئاهەنگە و ئاگرکردنەوە واتا دوورکەوتنەوە لە سەرما و گەڕان بە دوای گەرمادا. چوارشەممە سووری هەندێک نەریتی تایبەت بەخۆی هەیە کە هەندێکیان تا ئەمڕۆ پارێزراون و بەشێکیشی لە ناوچوون. گرنگترینیان ئاگرکردنەوە و بازدان بەسەر ئاگرەکەدایە. هاوکات دەڵێن سووری تۆ بۆ من، زەردی من بۆ تۆ، واتە لە بیرکردنی ناخۆشیەکان و وەرگرتنی هێز بۆ ساڵی نوێ. ئەم شەو چوارشەممە سووری پیرۆز دەکەین. ئێمە لێرە میوانی تایبەتی یەکێک لە هونەرمەندەکانین. من لە ئێران گەورە بووم و هەموو ساڵێک بۆ پێشوازی لە ساڵی نوێ ئەم بۆنەیەمان هەیە و دڵخۆشم. ئەم شەو لێرە بەشدارم. ئیمشەوان بە خاتر کە اشتراک دایی پرگرامدارم بسیار خوش هەستم. من خۆم کۆلان بچەی جنوبم، بچەی ئابادانم. من خەڵکی ئابادانم. ئەم جلی لەبەرم کردووە جلی کوردیە. لەبەرەوەی لە غوربەت داین کورد و لور و عەرەب و بەلوچ هیچ جیاوازێکیان نییە و هەموو هاونیشتیمانی یەکین. ئامانجم ئەوە بوو لەگەڵ هاوڵاتیانم چەند کاتژمێرێک بە یادی ئێرانەوە دڵخۆش بین. یەکێک لە فەلسەفەکانی کردنەوەی ئاگر لە چوارشەممە سووریدا ئەوەیە کە لەو بڕوایەدان ئەگەر بەسەر ئاگرەکەدا بپەڕن واتە گەرمی ئاگرەکە بۆ ئەوان و ساردی ئەمانیش بۆ ئاگرەکە. ئەوان لەو بڕوایەدان کە لە کۆندا ئەم ئاگریان لەسەربان دەکردەوە بۆ ئەوەی ڕۆحی مردووەکانیان جارێکی تر سەردانی ماڵیان بکات لە ساڵی نوێدا. ئەفسانە شا محەممەدی، کوردستان 24، ئانکارا.